بەرز بژار تا خەلی لەم کاتتان باش ببوورە زۆر ڕامان گرتی دێمە لای بەڕێستان پێتان وایە رووسیا دەتوانێت هەروە بە ئاسانی ئەم پرسە یەکلاب کاتەوە و خێرسۆن بخاتە سەر خاکەکەی و وڵاتانی نێودەوڵەتیش هەروە بێدەنگ بن؟ ئێوارەتان باش. دیارە مەسلەی ریفراندۆم مەسلەیەکە پەیوەندی بە تاک بە تاکی ئەو جێگەیەوە هەیە کە ریفراندۆمەکەی تیانجامە درێت. ریفراندۆم مافێکی سەرەتایی زۆر سەرەتایی سیاسی ئەو خەڵکەیە کە لە بقعەیەکی دیاریکراوە لە ڕوبەرێکی دیاریکراوە ئەژین ئەوە ئەو خەڵکەن کە بڕیارەدەن بە هەر شێوەیەك نەتیجەی ڕیفراندۆمەکە بۆ هەر سەبەبێک بێت ڕیفراندۆمی خۆیان بکەن. کەواتە بە بڕوای من مەسلەی ڕیفراندۆم کردن کەس ناتوانێ ڕێگری بێ لێی. هەر کەسێک پێی خۆشەیە پێی خۆش نییە دوجار بڕیاری ڕیفراندۆم هەرچیەک بوو نەتیجەی ڕیفراندۆم بەو نسبەتەی کە دەرەچێت لە سەدا چەند لەگەڵ چیایە و لەگەڵ سەدا چەند لەگەڵ چی ترایە. ئەگەر سربەخۆبوونە ئەگەر پەیوەندی بوونە بە وڵاتێکی ترەوە یا گەڕانەوەی بۆ سەر شوێنێکی تر. بەڵام ئێستا لە سەدا 35 ئاوارە پرۆسەی ڕیفراندۆم تەنها بەڵێ خۆ ئێمەش بابەت هەیە بۆ ئەوەش خۆ ئەکری ئەو ئاوارەیەش لە هەر شوێنێکی کە بێ ئەو کۆمیسیۆنەی کە سەرچاوی بابڵێن سەرپەرشتی ئەو ڕیفراندۆماکە بچێ لەو مۆقیعە بە هەمان شێوە ئەو لە سەدا 35 کە ئاوارن و جێگەیان لەناو ئەو شوێنانیە مافی ئەویان پێ بدات کە بە بەڵێە بە نەخێر یان بە هەر شێوەیەک لە بڕیارەکانی کە ئەوان هەیانە بۆ ئەوەی کە بگەڕێنەوە سەر رووسیا یاخۆ وەک دەوڵەتێکی سربەخۆ جیابنەوە لە ئۆکراینیا یان بەبەشێک لە ئۆکراینیا حساب کرێن ئەوە مافی ئەو گەلەیە. هەموو گەلێک ئەو مافەی هەیە کە خۆی بڕیاری چارەنووسی خۆی بات کە ئەمەڵێ رووسیا ڕێکارێکی یاسایی ڕاستی هەڵبژاردو بۆم پرسە. من باس لە رووسیا ناکەم. من باس جارێ لە پرۆسەی ڕیفراندۆمەکەم. پرۆسەی ڕیفراندۆم پرۆسە ڕیفراندۆمەکە پێوەندی بە رووسیا خێرسۆنی کراوە بە پێی بڕیارەکانی بەڵێ قوربان خێرسۆن ئەیەوێت ڕیفراندۆمێکی تیا ئەنجام بدرێت. با جارێ ئێمە قسە لەسەر ڕیفراندۆم بکەین چونکە ڕیفراندۆم ئێستا لە لای تاکی کورد لەلای هەندێک لە کوردەکان وەک فۆبیایەک وەک عقدەیەک باسەکرێت کە ئەمە شتێکی خەتەرناک بوو خەتەی و قەزەیەکی زۆر گەورە بوو. نەخێر ڕیفراندۆم مافێکی سەرەتایی هەر گەلێکە لە هەر چوارچێوەیەکە لە هەر بقعەیەکی جوگرافیا مافی خۆیەتی کە بڕیار بدات لەوەی کە چۆن ژیانی خۆی دەستنیشانەکە بچکە مافی چارەی خۆنووسین یەکێکە لەو مافانەی کە بەپێی پرۆتۆکۆلە نێودەوڵەتیەکان لە ئوممی متحیدە و لە عوسبەتل ئوممەما لە کاتی خۆی و هەر لە دێر زمانەوە بە ئیتفاق نێودەوڵەتیەکان پشتگیری کراوە. ئەمما بینە سەر چۆنیەتی ئەو ڕیفراندۆمە کێ سوودمەند دەبێت لێی یاخود ئایا ئەم ڕیفراندۆمە ڕیفراندۆمێکی نەزۆکە یان ڕیفراندۆمێکی ئاسایی ئەو گەلەیە ئەمە بابەتێکی ترە چۆن ئەڵێ ئەمە پێویستی بەوەی لێکۆڵینەوەی تیا بکرێ و لە ئێستایە تۆ ناتوانی لە خۆتەوە خەتێکی ڕاست و چەپ بەسەر ئەو قەزیابێنی ئەو ڕیفراندۆمە بێنی بۆ لەبرۆی کە رووسیا داعیمە بووی. ئەوە مەسئلەیەکە پەیوەندی بەو گەلەوە هەیە و گەلی خێرسۆن خۆیان نەتوانن بڕیار بدەن لەوەی کە هەڵبەتە بەو لە سەدا 45 کە ئاوارەشن ئەبێ ئەو کۆمیسیۆنە ماف بدا بەو لە سەدا 45 ئاوارەیە کۆمیسیۆنە مافیان بدات ڕەنگە ئەو وڵاتانی کە ئاوارانەی لێن ڕێگە نەدات ئەو کۆمیسیۆنە سندوق دابنەیان ڕای ئەوان وەربگرێت. ئەمە ئەوە بەحسێکی سیاسی بەڵێ ئەوە بەحسێکی سیاسی جیاوازترە. دیارە خۆ من هەر لە سەرەتای شەڕی ئۆکراینیا و رووسیا لە یەکەم لێدوانم لەم کەناڵە بەڕێزەوە من باسم کرد لەوەی کە ئەم شەڕە شەڕێک نییە لە پێناو شتێکی پیرۆزە بێجگە لە کۆمەڵی بەرژەوەندی ئیقتیسادی و معلومە شەرحەکەی بەڕێستان زۆر وازح و سەریح بوو کە خێرسۆن مۆقعی جوگرافی کوێیە و داهاتی زراعی چۆنە و ئەوەشمان لەبیر نەچێت ئەو مانۆڕە سیاسی عسکەریەی کە رووسیا تا ئێستا کردوێتی هەموو هێزەکانی بەکارتێهێنا و رووسیا بەڵکو رووسیا خواستی شاراوی هەبووە یەکێک لە خواستە شاراوەکانی گەیشتنە بە ئاوی گەرم کە خێرسۆن منفەزێکە لەو منفەزانی کە
روسیا ئەگەێنێ بە ئاوی دەریای ڕەش و بەڵام دوجار خەڵکی خێرسۆن ئەتوانێت ئەو چارە نووسەی خۆی دیاری بکە کە گوایە ئەوێت وەک دەوڵەتێکی سربەخۆ خێرسۆن خۆی بێت یان بچێتەوە ناو حکوومەتی فیدرالی روسی یان ئەوە تا بمێنێتەوە وەکو بەشێک لە ئۆکراینی باشە و بە بڕای من هەتا نەتیجێ ئەو ریفراندۆمەش دەرنەچێت قسەکردن لەسەر ئەمە بابەتێکی جیاوازە بەڵام وەک مافێکی یاسایی وەک مافێک کە پشتگیری لێکراو بێت لە هەموو بڕیارە نێودەوڵەتیەکان و لە هەموو پرۆتۆکۆلە نێودەوڵەتیەکانە مەسئلەی ریفراندۆم مافی هەر گەلێکە کە چارەنووسی خۆی بە دەستی خۆی بە قەڵەمی خۆی بە دەنگدانی خۆی ئەو چارەنووسە دیاری بکات و مافی خۆیەتی کە دەنگ بدات بە ریفراندۆم بەڵێ بەڕێز بژار تا خەلی شارەزای پێنج نێودەوڵەتیەکان لە ستودیۆکانمان لە سلێمانی و لەگەڵماندا بیسپاس بۆ شرۆڤەکانتان